لە کەشێکی باراناویدا بە ئامادەبوونی باوەڵ تاڵەبانی فستیڤاڵی ساڵانی هۆزی شێخ بزێنی لە گوندی قەرەسالم بەڕێوە چوو. فستیڤاڵەکە کە ژمارەیەک لە ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و خانەوادەکانی هۆزەکە بە ڕێژەیەکی بەرچاو ئامادەی بوون. حەقی خۆیەتی شێخ بزێنی کە ئەم فستیڤاڵانەی بۆ ساز بکرێ و هەموو لایەکش بەشدار بنتی. ئایا بە تایبەتی جەنابی کاک بافێڵ کە کوڕە گەورەی جەنابی مام جەلالە بۆ خەڵکی منتیقەکە جێی دڵخۆشیەکی ئەو بوو. ناساندنی نەوەکان و ئاشناکردنیان بە کەلتور و کەلوپەلەکۆنەکان ئامانجی فستیڤاڵەکەن. هەر بۆ لێرەدا خواردن و ئامرازەکانی ژیانی ئەو کات و جلو بەرگەڕەسەنە کوردیەکان بەدی دەکرێن. بۆ درستم کردەکەنەوەی نوێ بزان ئەم خواردانە لە زووە خوراوە. تر هەنێکی وەک خواردنی دستانە و بەهارە و هەوانەکەش بۆ شەوسرا بۆ کاتی بڵێن نۆڕسکێن و شە و کۆڵاوێن و ئەو شتانە و سەرزاتانەمان داناوە. هیوادارین ئەو کەلتورە هەردەم بەردەوام بێ، ئەو جلو بەرگە، ئەو ڕسەنایەتێ نەفەوتێ، هەموو کار و چالاکی مەش ئەسب سواریە، بە تایبەت کاری ما ئەسب سواریە، هەردەم کار بەوەی دەکەین کە ئەو نەریتە نەفەوتی و ببینێت. ئێمە ئەو ڕۆکە لێرەدا هەرێکی بە شێوازە لە جلوبەرکان ئامادەین بۆەوەی بچینی سەردەم و بە گەنجانی ئەمڕۆمان بڵێین کەوا ئەوە جلوبەرجی با و باپیرانە و لە یادی مەکەن و بیپۆشن. هەر ملەتێک لە دنیادا بیدایەتی بە کولتورەکەی خۆیەوە وجودی هەیە و دەسەلمێنێکە من ئەو نەژادم و ئەو نەتەوەیەم. فستیڤاڵی هۆزەکان کە ساڵانە ئەنجام دەدرێ هەوڵێکە بۆ زیندوێشتنەوەی کولتورە کۆنەکان و ئاشناکردن و ناساندنی نەوەی نوێ پێیان، تاکو ڕاستنایەتی ناوچە جیاجیەکانی کوردستان ون نەبێت. کارۆن محەممەد کورساد نیوز، ناوچەی شێخ بزێنی.